شوێنی براکەمە بەهۆی مینەوە ئێستا قاچێکی لە دەست داوە. ئێرا شوێنی دانیشتنی ئەو خوێندکارەیە کە لە چەند ڕۆژی ڕابردوو بەهۆی مینەوە بووە قوربانی. عرەفات ئەحمەد خوێندکاری پۆلینۆی بنەڕەتی بوو کە دەگەڕایەوە ماڵەوەش کاری شوانکاری دەکرد. ئەم خوێندکار و شوانکارە لە گوندی شیوان نیشتەجێە لە پشووی جەژنی ئادار و نەورۆز لە نزیک گوندەکەی بەرمین کەوت و قاچێکی لەدەستدا. ئێستا لە یەکێک لە نەخۆشخانەکانی شاری هەولێر چارەسەری بۆ دەکرێت. بەهۆی بەرکەوتنی من قاچێکم لەدەستدا داواکاریشمان لە حکومەت و دەستگای من هەیە بۆی هەموو ناوچەکانی کوردستان پاک بکەنەوە. بەڕێوبەری گشتی کاروباری مینی هەولێر سەردانی ئەو کێڵگەمین ڕێژکراوەی کرد کە لە چەند ڕۆژی ڕابردوو عرەفاتی تەمەن پازدە ساڵ تیادا قاچێکی لەدەستدا. زۆربەی خاچی هەرێمی کوردستان پیسکراوە بە مین و تەخەمەنی و ئەو شوێنێک کە ئێستا ئێمە تێداینە خودی شوێنەکەی کە ئەو هاونیشتیمانی بەناوی عرەفات ئەحمەد ڕۆژی پێنجشەمی ڕابردوو تێدا بە بەرمین کەوتووە. ئەو هاو نیشتیمانە بڵێن لە ناو سنتەری یان بڵین لە ناو ناوەندی چێلگەمینەکە بە بەرمین نەکەوتووە، بەڵکو مینەکە بەهۆی ئاو بەهۆی باران و بەفرەوە هاتووتە خوارەوە ڕێڕەوی مینەکە گۆڕدراوە هاو نیشتیمانەکە بە بەرکەوتوە. هاو نیشتیمانەکە خۆی شارەزای ناوچەکەیە و شوانکارە و مەڕووماڵاتی هەبووە بە بەردەوامی بۆ شوێنە دەهات سوێ کردێەوە. لە سنووری پارێزگەی هەولێر 50 ملیۆن مەتر زەوی چوار گۆشا مین ڕێژکراوە. 191 کێلگەی مین ڕێژکراو لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران هەیە. سنووری برادۆست بە دووەم ناوچە دادەنرێت کە 65 کێلگەی مین ڕێژکراوی تیادا تۆمار کراوە. وڵات حەسەن، کورسات نیوز، برادۆست.